هونەرمەندی پەیکەرساز فوئادی پەیکەرساز لە ئێستادا لە شاری هەڵەبجە پەیکەرێکی دروست کردووە، پەیکەرەکە ناوی پەیکەری هۆشیاری مینە کە درێژیەکەی 3.5 مەتر دروست کراوە. بێگومان یەکێک لە یاخود زۆر جار باسی ئەومان کردووە کە لە کاری پەیکەرسازیدا چەندێک ماتریال لە دروستکردن و بەکارهێنانی کاری پەیکەرەکەدا چەندێک گرنگە، ئەوەندە ئەو شوێنەی یاخود ئەو جێگایی کە دەستنیشانەکرێت و کارەکەی تیادا نمایشەکرێت ئەوەندە گرنگە. بەڵام لە شاری هەڵەبجە بەشێکی زۆر لە پەیکەرسازان گرفتی نەبوونی شوێنیان هەیە بۆ ئەوەی کە یاخود شوێنی گونجاو بۆ ئەوەی کە کارەکانیانی لێ نمایش بکەن و دابنرێت. پێشەکی بەخێرهاتنتان ئەکەم، زۆر سوپاس. پەیکەری وشیار بێوێڵەی ناسراو بە وشیاری مین تا نزیکەی 4 مانگە پێوەی سەرقاڵم، کارم تیا کرد و ئێستاش کارەکە گەشتۆتە کۆتایی، ئانی ئامادەیە بۆ نەسبکردن. لە ماتریاڵی پۆڵستەرە، بەرزی پەیکەرەکە 2.5 مەترە، یعنی بە بنکەکەیەوە چێتە 3.5 مەتر تقریبان. تۆ قۆڵی ئیشەکە مەتر و نیوێک بە مەتر و نیوە. لە ڕاستیە نزیکەی 2 مانگ و نیوە ئیشەکە تەواو بووە. من چاوەڕوانی شارەوانیم کردەوە بۆ ئەوەی جێگایەکی گونجاو دیاری بکەین پێکەوە، بەڵام تا ئێستا بەداخەوە شوێنێکی گونجاو نەبووە. من دوو شوێنم بۆ دیاری کردوون، هیوادارم بتوانن لەسەر ئەو دوو جێگایە، یعنی یەکێک لەو دوو جێگایە دیاری بکەن بۆ پەیکەرەکە، لەبەرەوەی ڕەخنەیەکی زۆر ئەگیرێ لەو ئیشە هونەریانەی کە دائەنرێ لە شارەکانی کوردستانە. یەکەم ئەوەی کە شوێنەکە نەگونجاوە لەگەڵ پەیکەرەکەیە، یان ئەوەیە قەبارەی پەیکەرەکە بچووکترە لە فەزاکە، یان ئەوەیە پەیکەرەکە گەورەترە لەو فەزایی کە تیایەتی و بەرتەسکیەکاتەوە و ئاستی بینینی ئیشەکە تێگەیە. بۆیە من هەست یعنی بە ئەرکی خۆم ێزانم لە ڕاستیە کە هاوکار بم بۆ دیاریکردنی جێگایەکی گونجاو بۆ کارە هونەریەکە، بۆ ئەوی لەگەڵ ئاستی بینەی نایەک بێتەوە و بینەر بتوانێت بە ئاسوودەی ئیشەکە ببینێت. سوپاس بۆ بەڕێز دکتۆر تەها ڕەسوڵ کە جەنابیان ڕایسپاردین بە دروستکردنی پەیکەری کاک وشیار. ئەو پیاوە خاوەن یعنی خزمەتێکی زۆری بە بواری هونەر و هونەری پەیکەرسازی و بە تایبەتی و هەموو بەشەکانی ئەدەب کردووە. هیوادارم سەرکەوتوو بێ، تەمەن درێژ بێ و کارەکەش جەنابیان سپۆنسەریان کردووە و لێرەوە دەستخۆشیمان بووی.